چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی، ئەی هاوار چەند حوشنی. زیتەڵەیە، حەزی لە خەندە و چەپڵەیە. ئەیە. وردیلەیە و زیتەڵەیە، حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە، بۆ هەموویان یاری پێیە، سەردانکەری شار و دێیە، وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە، بۆ هەموویان یاری پێیە، سەردانکەری شار و دێیە، وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە، کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە، کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. سڵاوتان لێ بێ مناڵە ئازیزەکان، چۆنن؟ باشن؟ هیوادارم هەمیشە باش بن. ئەمڕۆ هاتووینەتە یەکێک لە قوتابخانەکانی شاری سلێمانی، ئەمانەوێ هەنێک گفتوگۆ بکەین لەگەڵ مناڵەکانە لەسەر ڕێنمایەکانی هاتوچۆ و شێوازی هاتوچۆکردنیان، بزانین تا چەندێک با پابەندن بە هاتوچۆکردنیان لە کاتی قوتابخانەیە. لەگەڵمان بن، فەرموون. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ تەرزە. تەرزە؟ باشە تەرزە، تەرزە لە چ وەرزێکا بارێ؟ لە هاوینە؟ نا. ئەی لە چ وەرزێکە؟ لە زستان و پاییزە. لە زستان و پاییزە. ئێ باشە تۆ تەرزە و بینیوە؟ بەڵێ. ئەی خۆی؟ نا. نابێ بیخۆی، لەبەرئەوەی دوای قورگمان ئێشێ و قورگمان یەتەوە یەک. باشە؟ باش. ئافەرین. تەرزە تۆ بە چیا چۆکەی؟ بە پاس. بە پاس. ئێ لە لای جامەکەوە دانیشی؟ بەڵێ. ئێ ئەی خۆ بیتە دەرەوە؟ نا. بۆچی؟ چونکە ئەکەوم. چونکە ئەکەوی، لەوانەیە ئۆتۆمبیلێکی تر خۆیمان پیا بکێشێ، لەوانەیە بکەوینە خوارەوە، وایە؟ وایە. ئافەرین. ئەی گۆرانیە زانی تەرزە؟ بەڵێ. ئەدی گۆرانیەکەم بۆ بڵێ دی. مناڵینە بەهارە، نەورۆز و یادگارە. مناڵینە بەهارە، نەورۆز و یادگارە. نەورۆز جەژنی دێرینە، بۆیە لامان سیرینە. نەورۆز جەژنی دێرینە، بۆیە لامان سیرینە. ئافەرین، یەک چەپڵەی قایم بۆ تەرزەی کیا. هەر بژی تەرزە. خەپە. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. باشی؟ بەڵێ. ئەی یاخوا هەر باش بی. ناوت چییە؟ باساک. باساک. کاکە باساک. بەڵێ. لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ. باساک. بەڵێ. ئەوە چییە ئەو خشتەیە؟ خشتەی پاک و خاوێنییە. ئێ وێنەی توی تیایە؟ بەڵێ. ئەدی بۆ سەبا بزانم. ئەوەتا. ئەی لە باساک سەیرکە چەند جوان خۆی گۆڕیوە. باساک. بەڵێ. تۆ ڕۆژانی سێشەمە پۆل پاکیتەوە؟ بەڵێ. لەگەڵ کێ؟ لەگەڵ تینا. تینا مەزن ئاران. ئافەرین، هەر بژین. پۆلەکەتان جوان پاکەنەوە، باشە؟ باش. با مامۆستاکان و کارگوزارەکانی ئێرە ماندوو نەبن، دوای منیش لێتان عاجز ئەبم ها. باشە؟ باش. ئافەرین. باساک. بەڵێ. گۆرانیە زانی؟ بەڵێ. ئەدی گۆرانیی خۆشمان بۆ بڵێ، خۆ چییە؟ من خەیارم خەیارێن، زۆر لە ئاگر بێزارم. من خەیارم خەیارێن، زۆر لە ئاگر بێزارم. تێکڵا سەوزاکەم لابە، زۆر خۆشم بۆ زەڵاتە. تێکڵا سەوزاکەم لابە، زۆر خۆشم بۆ زەڵاتە. تۆ خەیاری؟ بەڵێ. ئەدی وەرە با گازەکە لێ بگرم بزانم خەیاری. باساک. بەڵێ. کوڕە تۆ وەکو خەیار شیرینی؟ بەڵێ. ئەی ئافەرین، یەک چەپڵێک قایم بۆ باساک گیان. دەست خۆش باساک، دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ دیا. دیە ئێ دیە گۆرانی خۆشێ بەسەر تۆە بەس گۆرانی گەورانەیە جارێ کە گەورە بوو ئینجا بۆ دەڵێ باشە دیە لە پۆلی چەنی؟ سێ. سێ سەیرکە گواری جوانیشی کردووە بە گوێ و گوارەی شین وایە؟ ئێ دیە؟ بەڵێ. باشە تۆ بە چی هاتوچۆکەی؟ تەکسی. بە تەکسی؟ باشە پێم بڵێ تۆ لە لای دەرگاکەوە دانیشی یان لە ناوەڕاست؟ لاچە کامەکان بێ دانیشم. باشە ئەبێ ئێمە لە ناو تەکسەکەیا دەنگە دەکەین و گۆرانی بڵێین و بە سەوتی بەرز قسە بکەین؟ نەخێر. بۆچی؟ لەبەرئەوەی سایەقی تەکسیەکە بێزارەکەین. بێزارە بێ لەوانەیە وای لێ بێ مەشغوڵ بێ بەهۆی ئێمەوە تووشی ڕووداوێکی هاتوچۆ بێ وایە؟ بەڵێ. ئەی ئەبێ چۆن دانیشین لە تەکسیەکەیا؟ بە ڕێک و پێکی. بە بێدەنگی وایە؟ بەڵێ. ئافەرین تۆ مناڵێکی زۆر ئاقڵ و بێدەنگ دیاری وایە؟ ئافەرین دە گۆرانیەکی خۆشیشم بۆ بڵێ وی ئەوە چی بوو وامزای مشک بوو دەی گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. نەورۆزە مەستم بە نەغمەی بولبول مەستم بە عەتری وانەوشە سوور شادم بە هاژەی ڕووباری بەفرین سوورم بە شڵپەی شاپۆلی زیوین نەورۆز نەورۆز جەژنی نەورۆز پیرۆزە. جەژنی نەورۆز لە خۆشە پیرۆز بێ وا نەورۆزیش نزیکە بێتەوە وەنیە؟ ئەوەنە خۆشە ئیتر ئەچین بۆ دەشت و دەر ئەچین بۆ سەیران بۆ ناو سەوزایی وایە؟ ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەن هەر بژی. چۆنی؟ باشم. ئەحواڵت؟ باش. ناوت چییە؟ میوە. میوە؟ چ میوەیەک؟ هەر هەموو میوە. هەر هەموو میوەکان. کە جوانیشە ئەوە دیارە میوە زۆرە خۆی وەنیە؟ بۆیە ئەوەنە پاک و جوان و ڕەنگەشاوەی وایە؟ حەزت لە چ میوەیەکە میوە؟ پرتەقاڵ. پرتەقاڵ. گێلاس، شلیک. شلیک. ئێ ئەو گۆرانیە زانی پرتەقاڵە پرتەقاڵە خۆشەویستە لای مناڵە ئەزانی؟ نا. ئەی چ گۆرانیەکە زانی؟ نەورۆزە. ئێ نەورۆز ئەدی. نەورۆزا مەستم با نەغمەی بول بول. نەورۆزا مەعتری وان و شەم فول فول. ئێ ئەی بیرت چۆوە بۆچی؟ ئێ منیش زوو زوو شتم بیرەچێتەوە زانی ئەوە زانی چییە؟ هی ئەوەیە ئەوەنە بەردەوام شتە خوێنیتەوە ئەوەنە وانەکانە خوێنی ئەوەنە سەعیەکەی وایە؟ ئەی ئافەرین یەک چپڵی خاوی بۆ لێبەن ئافەرین سپاس چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ دۆستی. دۆستی دۆستی ئازیزی ئێمەی تۆ ناوت چییە؟ دۆستی. ئێ لەکەیەکەوە دەمێکە دۆستی لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێی؟ ئێ حەزت لە چ وانەیەکە دۆستی؟ بیرکاری. بیرکاری سێ کەڕە چوار ئەکاتە چەند؟ دوانزە. ئەی چوار کەڕە سێ؟ دوانزە. دوانزە؟ ئەی دوو کەڕە شەش؟ دوانزە. ئەی شەش کەڕە دوو؟ دوانزە. هەمووی دوانزە ئەکا؟ ئەی یەک و یانزە؟ دوانزە. ئافەرین کوڕە من مناڵێکی زۆر زۆر زیرەکە هەرچێکم پێ وت ئەیزانێ زانی؟ ئێزای من ناوم چییە؟ بەڵێ. ناوم چییە؟ زیتەڵە. بۆ تۆ هەموو شتە لە کوێ زانی؟ لە قوتابخانە. ئاه لە قوتابخانە فێری ئەم هەموو شتە باشە بووی؟ بەڵێ. وەڵایی زۆر زۆر باشە. باشە پێم بڵێ تۆ بە چی هاتوچۆکەی دۆستی؟ بە پێ. بە پێ؟ باشە بەسەر شەقامەکەیان ڕۆیان بەسەر شۆستەکانە؟ شۆستەکان. بۆچی؟ چونکە بۆ سارە لێم نەیە. بۆ گەر بەسەر شەقاما بڕۆی سیارە لێتە یا؟ بەڵێ. باشە شەقام شوێنی ئۆتۆمبێلە یان شۆستە؟ ئۆتۆمبێل. ئافەرین واتە شەقامەکان شوێنی ئۆتۆمبێلە وایە؟ ئافەرین هەر بژی ئەی گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکمان بۆ بڵێ دەی. لە سەرەتای ساڵە براکانم خوشکەکانم ماڕە خۆشەویستەکانم دەرگای مەکتەب کرایە پشویای بڕایە جانوەری قوتابخانەیە کە بۆ زانینی هێلانەی لە یەکتر شاد دەبینەوە ڕێگی خوێندن دەگرینەوە. ئافەرین یە چەپڵەی قایمی بۆ لێبەن هەر بژی دەست خۆش ئافەرین خەڵکی دەستیشمان تاقی بکەین ئەوەی کێیە؟ باسە دۆستی ئەوەی کێیە؟ نازانی یەکێک لە هاوڕێکانتە ئێوە دیارە هەمووتان پاک و خاوێن ئافەرین سەیری ئەو شتە جوانانە لێرە دانراوە ئەی یاوار با بڕۆین بۆ لای ئەو هاوڕێمان چۆنی؟ باشە. ئەدی ماسکەکە و بێنەرە خوارەوە ئەی یاوار چۆنی هاوڕێکەم؟ وەڵا باشم. ناوت چییە؟ هامنۆ. هامنۆ هامنۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ؟ ئەی ئافەرین هامنۆ گیان هامنۆ باشە تۆ بە چی هاتوچۆکەی؟ بە پێ و سەیارە. بە پێ و بە سەیارەش باشە بە ڕێگایە کە ئەڕۆی چۆن ئەڕۆی بە ڕێگا ڕاکەی؟ ئەگەر جانتاکەم قورس بێ بە پێ ئەڕۆم. ئێ. بۆی کە هیلاک نەبم. ئێ باشە ئەبێ ئێمە کە ئەڕۆینەوە بۆ ماڵەوە بە ڕاکردن بڕۆین؟ نا وایە؟ بۆچی ئەگەر ڕابکەین چی ئەبێ؟ لەوانەیە چیمان لێ بێ بکەوین وایە؟ ئافەرین یەک چەپڵێک خامی بۆ لێبەن. ئای بژی دەست خۆش. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ یارە. یارە؟ بەڵێ. ئافەرین یارە لە پۆلی چەنی؟ سێی ئەلف. ئێوە کوا پەرتوک و شتەکانە؟ ئەڵێ ئەمڕۆ نەویەناوە ئەیە وان ئا ئەوانەی تۆن؟ بەڵێ. ئێ ئێ باشە یارە تۆ کە ڕۆیتە ماڵەوە سەعی و شتەکەی؟ بەڵێ. بۆچی؟ بۆی شتەکان. ئافەرین بۆ ئەوەی دەرچیت و قۆناخەکانی خوێندن بە باشی ببڕی وایە؟ بەڵێ. یارە؟ بەڵێ. ئێ باشە پێم بڵێ ئەبێ مناڵ کە ڕواتەوە بۆ ماڵەوە هەمووی بە یەکجار ڕاکا لە پۆلەکە ئێ، بۆ دەرەوە؟ نەخێر. بۆچی؟ بۆی نەکەون. بۆ ئەوەی نەکەوین بەسەر یەکا و شوێنێکمان نەشکێ وایە؟ وایە. ئەی باشە تۆ چۆن ئەڕۆیتەوە؟ ئێ، بە ڕاکردن ڕا بە ڕاکردن ناڕۆم بە ئێ. سەرەش ئەڕۆمەوە. ئافەرین هەر بژی. ئەدی گۆرانییەکی خۆشم بۆ بڵێ یارە. ئێ، وتم گۆرانی نەوت. شعر. شعر. ئا، ی قوتابخانە چی و خوێندووە؟ لە سەرەتای ساڵەوە براکانم، خوشکەکانم، هاوڕێ خۆشەویستەکانم، دەرگای مەکتەب کرایەوە، ڕۆژی پشووی هاوین، هاوین بڕایەوە، جا نۆرەی، جا نۆرەی قوتابخانەیە، کە بۆ زانین، کە بۆ زانین هێلانەیە، هێلانەیە. هه هیلاک بوو وەی یە چۆملەی قایم بۆ یارە گیان ئافەرین هەر خۆش یارە سپاس چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ باشم. باشی؟ ڕوو سەرماو نییە ئاوا قۆڵە ڕووت کردووە؟ نەوەڵا ئەوە مجەسەفەکەم لە ژێرەوەیە قۆڵەکەیم هەڵکردووە. ئا قۆڵەکەو هەڵکردووە ئێ ئێ وامزانی لە ئێساوە جلی هاوینە لەبەرەکەی باشە بێ ئێسا مناڵ لە ئێساوە جلی هاوینە لەبەرکا؟ نەخێر چونکە دەبی سەرمایە بێ. سەرمایە بێ دوایی چیو لێیە؟ نەخۆشەکەیت. کۆڵنجەکەی کۆڵنج تۆ کۆڵنجەکەی. ئەی چۆن جارێکیان کردم. ئێ کەی بوو؟ ئەو کاتە قۆڵکورتێکم لەبەر کردبوو تەنانەت پانتۆڵەکەشم. ئەی ئەوە شتی وا نەکی کوڕۆ زۆر زۆر خراپە باشە؟ دوایی ئەو شێلن دوایی مەعیدە و تێکەچێ قورگەیەتەوە یەک باشە؟ باش. ئافەرین. پێ نەوتم ناوت چییە؟ ناوم ئارانە. ئاران ئاران و یاران ئەوە ئێوە چی یەکن هاوڕێن؟ بەڵێ. ئێ ئێ باشە ئاران پێم بڵێ تۆ لە پۆلی چەنی؟ سێی ئەلف. سێی ئەلف ئەی سێی با کێی تیایە؟ سێی با من نازانم کێی تیایە. هاوڕێت هەیە لەوێ؟ بەڵێ. ئەی سێی جیمتان هەیە؟ نا. نیتانە؟ ئێ باشە پێم بڵێ بە چی هاتوچۆکەی؟ بە سەیارە. بە سەیارە بە سەیارەی گەورە گەورە یا بچووک بچووک؟ بچوک بچوک. جا جیۆ بێتەوە تیایە؟ بەڵێ. بۆچی تۆ بچکۆلەی یان گەورەی؟ گەورە. کوڕە تۆ بچکۆلەی هێشتا کەی گەورەی جارێ تۆ مناڵی وایە؟ وایە. ئەی ئافەرین ئاران گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. لە ماڵی سۆرەخانە تەقەی دەرگای سەبرۆ بزانە کێ تەقەی دەرگایە. کوڕە گاڵتاکە ماڵی سمۆرەخان ئەڵێم دەی گۆرانیەکە بۆ بڵێرەوە. لە ماڵی سمۆرەخانە تەقەی دەرگایە تەق تەق تەق. کێ ئەوە منم دا. من میکرۆبم چاوەکەم شتی وا بێ نا. کوڕە ئەو گۆرانیەکی ترە وتم بزانم لێو تێکە چیە. من داپیرەم ڕۆڵە گیان بۆم هێناون کێکی جوان دەی بیکەنەوە بە قوربان دەنگی دیارە هەی فێڵباز بڕۆی ڕێوی فێڵباز تا دایکمان نایەتەوە دەرگاکە ناکەینەوە. ئەی ئافەرین یەک چەپڵە بۆ مەورێبە دەست خۆش ئارای گیان ئەی زۆر خۆشحاڵ بووم بە ناسینت زۆر سوپاس خواحافیز خواحافیز. خواحافیز چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ محەمەد. محەمەد محەمەد لە پۆلی چەنی؟ سێ. سێ سێ چی؟ سێ ئەلف. سێ ئەلف ئەی سێ با ئەو دیوە؟ بەڵێ. ئەی سەرۆ کامەیە؟ چوار و پێنج و شەش. چوار و پێنج و شەش چوونەتە سەرەوە؟ بەڵێ. لە ئێوە گەورەترن ئەوان؟ بەڵێ. چەند مەتر؟ نازانی؟ دوو سێ. دوو سێ مەتر. مناڵەکان ئەڵێم هینەکە ناڵێم قوتابخانەکە. تۆزێ تۆزێ لە تۆ گەورەترن وەنیە؟ بەعزێکیان کورتن بەعزێکیان درێژ. تۆش ئەگەر میوەی باش بخۆی خواردنی باش بخۆی تۆش وەکو وان گەورە بیت و ئەچیتە پۆلێکی تر. پێم بڵێ تۆ بە چیا چووەکەی؟ بە سەیارە. بە سەیارە باشە لە ناوەڕاست دانیشی یان لە دوای دواوە یان لە لای جامەکەوە؟ دواوە. ئێ ئەی خۆتە بیتە دەرەوە لە جامەکەوە؟ نا. بۆ؟ چونکە سەر ئەگەر ڕەشەبا بێ دوا هەواکە لێتیان نەخۆشەکەی. ئێ لەوانەشە ئۆتۆمبێلی تر لێت با وایە؟ بەڵێ. ئەگەر خۆ بەریتە دەرەوە لە جامەکەوە کارێکی ڕاستە یان هەڵەیە؟ هەڵەیە. هەڵەیە یەک چەپڵەی خاین بۆ هاوڕێمان. هەر بژی دەست. ئەحواڵێ؟ وەڵا باشم زۆر سوپاس. ئەی یاخوا هەر باش بی. ئێ لە پۆلی چەنی؟ سێ ئەلف. ئەی ناوت چییە؟ هاولان. هاولان وی لەو ناوە خۆشە. ناوی من خۆشترە یان ناوی تۆ؟ وەڵا من ناوی تۆ ناڵێی ناوت نازانم. وەڵا ناوی خۆم خۆشترە. ناوی خۆم خۆشترە؟ ئێ دە باشە منیش ناومەکەم بە هاولان باشە؟ هاولان باشە پێم بڵێ تۆ بە چی هاتوچۆکەی؟ بە تەکسی. بە تەکسی ئەی لە ناو تەکسەکەیا شتە خۆی؟ نا. ئەگەر ڕۆژێ جپسێ شتێکی خوارد لە ناو تەکسەکەیا زەرفەکەی چی لێکەی؟ زەرفەکەی هەڵدەگرم دوای کە ڕۆشتم ماڵ فڕێ. ئەی بۆ لە جامەکەوە فڕێی نای ئاسانترە وایە؟ نابێت ژینگە پیس. ئەوە بەڕاستیتە؟ بەڵێ. ئەی ئافەرین خۆم شتی وام نەزانی بوو ها هاولانی هاوڕێم ئەڵێ چی بکەن کە جپسێکتان خوارد زەرفەکەی چی لێ بکەن؟ لە ماڵەوە بڕۆن فڕێی بەن. هەر بژیت ئافەرین دەست خۆش هاولان گیان گۆرانیەکم بۆ بڵێ دەی. ژینی لادێ سەیرانە گەرچی تۆزێ گرانە ڕۆژی نەورۆز سەری ساڵ دەکەونە ئیش کر و کاڵ یا جووت یا جۆگە هێنان بۆ ئاوداشتن دەغڵودان یا تووتنە یا درەو ناوەستم بە ڕۆژ و شەو یا گێرە یا شەڕکردن. دەی هەڵمەت بۆ فرمان بردن. فەرقی نییە نێر و مێ هەرچی دانیشتووە لە دێ. گشت خەریکی فەرمانن. بۆ دەستهێنانی نارن. تا تەواو دەبێ هاوین تێدەکۆشێ زۆر بەتین. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ ماوەی ئازیزەمان هەر بژی دەست خۆش. چۆنی؟ باشم. ئەحواڵت؟ باشە. تۆ باشی؟ باشم. ناوت چییە؟ مینا. مینا گیانە مینا دەردت لە گیانە مینا چۆنی؟ باشم. لە پۆلی چەنی مینا؟ سێ ئەلف. سێ ئەلف؟ ئافەرین مینا. مینا حەزت لە قوتابخانەیە؟ بەڵێ. بۆچی؟ چونکە فێری زانیاری و زانست دەبم. ئافەرین ئەی فێری بیرکاریە بی؟ بەڵێ. ئەی کوردی؟ بەڵێ. ئەی ئینگلیزی؟ بەڵێ. لە ئینگلیزیا باشی؟ باشم. باشم؟ نا ئەبێ بڵێی زۆر زۆر باشم ئەبێ هەوڵی بۆ بەی بۆ وەی ئینگلیزەکە و زۆر باش بێ دوایی لەگەڵ هاوڕێیەکی وڵاتانی تر وەکو ئەمریکا وانە قسە بکەی باشە؟ باشە. ئافەرین گۆرانی زانی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکی خۆشمان بۆ بڵێ دەی. قوتابیم لە پۆلی سێ ئازا و ژیر و بەڕێ و جێ بولبولی گچکە و ساوام لە باخی ژین بێ پەروام شەیدای گوڵی زانستم هەر خوێندنە مەبەستم شەو و ڕۆژ هەوڵ دەدەم بۆی کتێب پێ بگەم تا بگەمە خۆشی ژیان لە چوارچێوەی کوردستان. یەک چەپڵەی قایم بۆ هاوڕێ جوانەمان هەر بژی ئافەرین دەست خۆش سوپاس. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ ئەشنێ. چی؟ ئەشنێ. ئەشنێ؟ بەڵێ. سەیری ئەو چاوە جوانانەی ماشەڵا ئەشنێ هاوڕێم چەند جوانە. ئەشنێ؟ بەڵێ. لە پۆلی چەنی؟ سێی ئەلف. سێی ئەلف. ئەوە وێنەی چییە بە چاکەتەکەتەوە؟ وێنەی قازی محەممەدە. ئافەرین پێشەوای کوردایەتی پێشەوا قازی محەمەد وایە؟ پێویستە ئێمە هەموومان شانازی پێ بکەین لەبەرئەوەی سەرکردەیەکی زۆر شۆڕشگێڕ و بەناوبانگی کوردە وایە؟ وایە. ئافەرین پێم بڵێ تۆ بە چی هاتوچۆکەی؟ بە پێ. بە پێ؟ ماڵتان زۆر دوورە لە قوتابخانەکەوە؟ نەخێر نزیکە. باشە بە سەر شۆستەکانە هاتوچۆکە یان بە سەر شەقامەکەیە؟ سەر شۆستەکانە. بۆچی؟ ئەی خۆ شەقامەکە پان و خۆشترە. لەبەرئەوەی سەیارە لێم نایات. ئافەرین لەبەرئەوەی سەیارە لێت هەیە نابێ بەسەر کوێ بڕۆی؟ جادەکان. ئافەرین نابێ بەسەر جادەکەیا بڕۆی لەبەرئەوەی ئۆتۆمبێلی لێ وایە؟ وایە. ئافەرین ئەدی گۆرانیەکمان بۆ بڵێ دەی. سەر با دونیای ڕووەکین سەرچاوەی زۆر خۆراکین پڕین لە ڤیتامینات ئێمەین ئێمەین سەوزەوات پڕین لە ڤیتامینات ئێمەین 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 سەوزەوات من گوێزەر من گوێزەرم بۆ چاو یارمەتیدەرم من گوێزەر من گوێزەرم بۆ چاو یارمەتیدەرم بمکە شەربەت نۆشم کە جەستە و دڵت بەهێزکە بمکە شەربەت نۆشم کە جەستە و دڵت بەهێزکە من خەیارمە خەیارم زۆر لە ئاگر بێزارم من خەیارمە خەیارم زۆر لە ئاگر بێزارم تێکڵا سەوزاکەم لابا زۆر خۆشم بۆ زەڵاتە تێکڵا سەوزاکەم لابا زۆر خۆشم بۆ زەڵاتە من تەماتەم بەتامم بە ڕەنگی سوور ناسراوم من تەماتەم بەتامم بە ڕەنگی سوور ناسراوم جوانکی لەم شێوەم خڕە هەمووان منیان بادڵە جوانکی لەم شێوەم خڕە هەمووان منیان بادڵە. وەڵا یارە وەڵا ماتەوە بە دڵە وەنە مناڵێکی ژیر و جوان و پاک و خاوێنی یەک چەپڵێک قایمی بۆ لێ بەس هەر بژی دەست خۆش ئافەرین. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ لاریا. لاریا؟ بەڵێ. لاریا ئەو هاوڕێی پێشەوەمان گۆرانییەکی خۆشی وت وایە؟ بەڵێ. بەسەر گێزەر و خەیار و ئەو شتانەیە وایە؟ بەڵێ. گێزەر بۆچی باشە؟ بۆ چاو باشە چاوت تیژەکا. چاوت تیژەکا باشە ئەبێ بیخۆی یان ئەبێ سەیری کەی؟ ئەبێ بیخۆی. ئێ ئێ گەر سەیری کەی چاو کولە بێ یان تیژە بێ؟ کولە بێ. ئێ کولە بێ هیچی لێ نایە وایە؟ بەڵێ. ئەی باشە کەروێشک حەزی لە چییە؟ گێزەر. گێزەر؟ بەڵێ. ئێ تۆش حەزت لە گێزەرە؟ بەڵێ. زوو زووی خۆی؟ بەڵێ. بۆیە چاوەوە نەتیژ بووە؟ ئەوە چەنە؟ چوار ئافەرین هەر بژی هەدی گۆرانیەکەم بۆ بڵێ دەی. ژینی لادێ سەیرانە گەرچی تۆزێ گرانە. ڕۆژی نەورۆز سەری ساڵ. دەکەونە ئیش کوڕ و کار یا جووت یا جۆگە هێنان بۆ ئاوداشتن دەغڵ و دان. یا داربڕینی شاخە یا خۆپەرژینی باخە یا توتنێ یا درەو ناوەستن بە ڕۆژ و شەو یا گێرە یا شەنکردن. هەڵمەت بۆ فەرمان بردن. فەرقی نییە نێر و مێ هەرچی دانیشتووە لە دێ گشت خەریکی فەرمانن بۆ دەستهێنانی نانن تا تەواو دەبێ هاوین تێدەکۆشن زۆر بەتین. ئافەرین هەر بژی یەک چەپڵی خەوی بۆ لێبە. دەست خۆش هاوڕێ گیان. سوپاس. باشی؟ باشم. ناوت چییە؟ مەزن. مەزن. بەو هیوایەم کە لە داهاتووە بی بە کوڕێکی گەورە و مەزن ببی بە کەسێکی زۆر باش بۆ وڵاتەکە و باشە حەزەکەی کە گەورە بووی ببی بە چی؟ وەڵای جارێ نازم. نازانی؟ بیری لێ نەکردوێتەوە؟ دەکە مەجالە هەبوو بیری لێ بکەرە و کوڕی باش باشە؟ حەزەکە مەزانی ببی بە چی؟ بە پزیشک. باشە؟ دکتۆر مەزن چۆنی؟ باشی؟ تەندروستی و چۆنە؟ عەیبی نییە؟ ئەی لە خوا بەزیا بێ یاخوا هەر ئاوا باش بی مەزن گۆرانیکی خۆشم بۆ بڵێ دەی. خوایە وەتەن ئاواکەی چەند دڵگیر و شیرینە دەشتی خۆش و ڕەنگینە ئاوی کەوسەرە خاکی گەوهەرە پڕ لە گوڵ و نەسرینە پڕ لە گوڵ و نەسرینە. ئافەرین یەک چەپڵە قایمی بۆ لێ بەس دەست خۆش سوپاس سوپاسی بکە چۆنی باشم باشی باش ناو چییە نالی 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 ئەزانی ناوەکەی تۆ ناوی کێی ترە بەڵێ ناوی کێ ناوی شاعیرەکە ناوی شاعیرێکی گەورەی کوردە وایە وایە. ئافەرین ئەبێ ئێمە شانازی پێوە بکەین شانازی بە کەسایەتەکانی کوردەوە بکەین وایە وایە. نالی بەڵێ. تۆش ئەبێ شعر بزانی وەکو نالی شاعیر وایە وایە. ئەدی شعرێکی خۆشم بۆ بڵێ وایە بیرم نییە. ئەی دوایی بیرتە؟ بەڵێ. ئەی گۆرانیە زانی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکم بۆ. قوتابخانە زۆر خۆشە، مەڵبەندی بیر و هۆشە، دەیپارێزم باخچەکەی، دەرگا و شووشە و پەنجەرەی، قوتابخانە گشت کاتێ، ڕووناکیمان دەداتێ، فێرمان دەکا وریا بین، بۆ تەنگانە ئازا بین، قوتابخانە زۆر خۆشە، مەڵبەندی بیر و هۆشە. خۆشە ئافەرین یەک چەپڵێک قاپی بۆ لێبە. دەست خۆش هاوڕێ گیان. سوپاس. چۆنی؟ باشم. ئەحواڵێ؟ مشکێ کەوتە شەرواڵێ. وەی جا من کوا شەرواڵم لە پیایە من پانتۆڵم لە پیایە. ناوت چییە؟ پلوور. پلوور؟ بەڵێ. پلوورە و ناوە خۆشە کێ ناوی ناوی؟ باپیرم. باپیرێ؟ بەڵێ. ئەی باپیرە چۆنە؟ باشە. زۆر سڵاوی منی پێ بگەێنە بڵێ زیتەڵەی هاوڕێماتەوە بۆ قوتابخانەکە سڵاوی پێ سڵاوی لێ کردی باشە؟ باش. پلوو؟ بەڵێ. ئەوەی کە قژی ئاو بۆ جوان دایە ناوی. دایکم. بەڕاستە؟ بەڵێ. ئێ خۆ نازانی ئاوای لێ بکەی؟ نا. بۆ؟ چونکە ناتوانم قژم بە بەرزی ببەستم. ئەی بە نزمی؟ نا ئەتوانم. ئەتوانی؟ بەڵێ. ئافەرین پلو پلو لە چ وانەیەکا زۆر باشی؟ بیرکاری. بیرکاری؟ بەڵێ. حەزت لە بیرکاریە؟ بەڵێ. ئافەرین ئەبێ حەزت لە وانەکانی تریش بێ چونکە هەموو وانەکان سوودی خۆیان هەیە و بە تەواوکردنی وانەکان ئەتوانین قوتابخانە ببرین و ببین بە کەسێکی باش بۆ نیشتیمان وایە؟ وایە. ئافەرین بلو بەڵێ. گۆرانیەکمان بۆ بڵێ. لە سەرەتای ساڵەوە براکانم خوشکەکانم هاوڕێ خۆشەویستەکان دەرگای مەکتەب کرایەوە پشووی هاوین بڕایەوە جا نۆرەی قوتابخانەیە کە بۆ زانین هێلانەیە تا تەواو دەبێت تا تەواو دەبێت. تا تەواو دەبێت. نا دەرگای مەکتەب کرایەوە پشوویان برایەوە جانوەرەی قوتابخانەیەکە بۆ زانینی هێلانەیە بە یەکتر شاد دەبینەوە ڕێگەی خوێندن ئەگرینەوە وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵێک قایمی بۆ لێبە هەر بژی. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باش. باشی؟ ناوت چییە؟ ئامەد هیوا. چی؟ ئامەد هیوا. ئامەد هیوا ئامەد هیوا چۆنی؟ باشم. باشی؟ ئامەد لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئەوە وێنەی چییە لەسەر چاکەتەکەوت؟ وێنەی یاریە. وێنەی ڕیشەیە وایە؟ تۆ حەزت لە چ وەرزشێکە؟ دوگۆڵی. دوگۆڵی؟ حەزت لە گۆڵچایەتیە؟ منیش حەزم لە گۆڵچایەتیە بڵێ بۆ؟ زۆربەی کات تۆپەکە ئەگری من ئەگەر تۆپ بگرم نایەمەوە بە کەس باشە؟ تۆش وا بکە وەکو من باش؟ دەستکێشیشم هەیە بۆ دوگۆڵ. دەستکێشیش هەیە؟ ئی گۆڵچایەتی؟ ئا چەند زیرەکم یەکسەر زانیم تۆ حەزت لێ بی بە گۆڵچی وایە؟ یەک چەپڵێک قایم بوو ئەمە هەر بژی دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ کارا. کارا کارا لە پۆلی چەنی؟ سێ ئەلف. سێ ئەلف ئافەرین کارا تۆ بە چی هاتوچۆکەی؟ بە سەیارە. بە سەیارە باشە ئەبێ ئێمە بۆ نمونە ئەگەر بە شەقامێکا پەڕینەوە ئۆتۆمبێل لە لای ڕاستەوە هاو ئەبێ ئێمە سەیری لای چەپ بکەین؟ چونکە سەر لێمان ئەدا. ئافەرین ئەبێ ئێمە سەیری لای ڕاست کەین کە ئۆتۆمبێل لە لای ڕاستەوە هاو کە لە لای چەپەوە هاو سەیری لای چەپ بکەین بۆ ئەوەی ئۆتۆمبێل لێمان نەیا وایە؟ وا. ئافەرین یەک چەپڵەی قایم بۆ کارا هەر بژی دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ ئەحمەد. ئەحمەد هاوڕێوەیە ناوی محەمەد بێ؟ بەڵێ. کامەیە؟ ئەوەتا ئەوەی لەوێ دانیشتووە. چۆنی محەمەد؟ باشی؟ ئافەرین دایشە محەمەد. ئەحمەد گۆرانی ئەزانی؟ نەوەڵا. نەوەڵا؟ ئێ باشە پێم بڵێ تۆ بە چی هاتوچۆکەی؟ جاری وا هەیە بە پێ جاری وا هەیە بە سەیارە. باشە ئەبێ ئێمە ئەگەر بەسەر شۆستەیا ڕۆشتین سەیری بەرپێی خۆمان نەکەین ئاوا سەیری عاسمان کەین و بڕۆین؟ نەخێر. بۆچی؟ لەبەرئەوەی ئەکەوین. لەبەر ئەوەی ڕەنگە چاڵێک لەبەر دەمانا بێت و بکەوینە ناوی وایە؟ بەڵێ. بۆیە پێویستە کە بە ڕێگایا ڕۆین وشیار بین وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵەی قاوی بۆ لێبەن. هەر بژی دەست خۆش سوپاس. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. کە جوانی ناوت چییە؟ دینا. دینا؟ دینا ئەو چاویلکە جوانانەی بە من؟ بەڵێ. منیش چاویلکەم هەیە بەڵام چاویلکەی سوورم نییە ئەزانی ئەو چ ڕەنگە چاویلکەکەم؟ پەمەیی و مۆر. پەمەیی و مۆر. ئێ حەزت لە ڕەنگی پەمەییە یان مۆر؟ هەردووکیانم حەز لێیە. ئەی ئەی بە من بە هەدیە؟ بەڵێ. نابێ بی بە کەس بە هەدیە. ئێ نابێ بیفەوتێنی چونکە ئەوە تایبەتە بە خۆو باشە؟ ئەبێ لە ماڵیشەوە پارێزگاری لێ بکەی هەوڵ بە نەشکێ هەوڵ بە پیس نەبێ باشە؟ باش. ئافەرین ئەدی گۆرانیەکم بۆ بڵێ. جری و جری و چۆلەکە چۆلەکە بچکۆلەکە. جری و جری و چۆلەکە. چۆلەکە بچکۆلەکە هەستن لە خەو ماڵەکە هەی ماڵی مناڵەکە هەستن لە خەو ماڵەکە هەی ماڵی مناڵەکە جری و جری و جری و جری و جری و جری و چۆلەکە جری و جری و جری و جری و جری و جری و چۆلەکە. ئافەرین یەک چەپڵە بۆ ماوڕێمان هەر بژی دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ تینا. تینا ئافەرین تینا لە پۆلی چەنی؟ سێی ئەلف. سێی ئەلف ئافەرین هەر بژی. تینا بەڵێ. هاوڕێو هەیە لە پۆلەکەتان؟ بەڵێ. نزیک بێ لە ماڵی خۆتانەوە؟ نەخێر. ئەی بە چی هاتوچۆکەی؟ بە پێ. بە پێ؟ بەڵێ. باشە بە تەنیا هاتوچۆکەی؟ بەڵێ. ئەی لە ڕێگا بە ڕاکردن ئەڕۆی یان بە هێواشی ئەڕۆی؟ بە هێواشی. بە هێواشی بۆچی؟ لەبەرئەوەی سارە لێمان نەیە. ئافەرین ئەی ئەبێ بە ڕاکردن بڕۆی؟ نەخێر. بە ڕاکردن بڕۆی ئەکەوینە خوارەوە ئەکەوین سارە لێمان نەیە تووشی یەک دنیا شتی ناخۆش ئەبین وایە؟ بەڵێ. ئەدی گۆرانیەکم بۆ بڵێ. ئەی ڕەقیب هەر. هەر ماوە قەومی کورد زمان نایشکێنێ. نایشکێنێ دانەری تۆپی زەمان نایشکێنێ دانەری تۆپی زەمان. کەس مەڵێ کورد مردووە کەس مەڵێ کورد مردووە کورد زیندووە. زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان. زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان. ئافەرین یەک چەپڵەی قایم هەر بژی دەست خۆش. چۆنی؟ باشم. ئەحواڵت؟ ئەوە باشم. ناوت چییە؟ کەژی. کەژی کەژی ئەو تەسریحەی تۆیە؟ بەڵێ. ئەی بۆ لە سەر مێزەکە داوناوە بۆ ناکەی بە قشتەوە؟ وەڵا. ئەدی بیکە بە قشتەوە. ئەی کە جوانە بوو بە کەروێشک کەزی. کەزی کەزی کەژی. کەژی کەزی ئەوە کامە بوو کەزی؟ وەڵا هیچمان نییە ناوی. ئا لە پۆلێکی ترە وایە؟ ئێ ئێ باشە کەژی ئێ گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئەی لە پۆلی چەنی؟ سێ ئەلف. سێ ئەلف؟ بەڵێ. ئافەرین هەدی گۆرانیەکی خۆشم بۆ بڵێ. مناڵینە بەهارە نەورۆز و یادیگارە. مناڵینە بەهارە نەورۆز و یادیگارە. نەورۆز جەژنی دێرینە بۆیە لامان شیرینە. نەورۆز جەژنی دێرینە بۆیە لامان شیرینە. ڕۆژی سەیران و گەشتە کوردستانمان بەهەشتە. ڕۆژی سەیران و گەشتە کوردستانمان بەهەشتە. شەریف و مامە یارە قەشقۆڵی و سەر چنارە. شەریف و مامە یارە قەشقۆڵی و سەر چنارە. ئافەرین یەک چەپڵی قای بۆ هاوڕێمان. دەست خۆش هەر بژی سوپاس. مناڵینە ئەمڕۆ من کۆتایی بە بەرنامەکەمان هێنا لەم قوتابخانە ئازیزە. بەڕاستی مناڵەکانی ئێرە زۆر ژیر و گوێڕایەڵ بوون هەموویان پابەندی یاساکانی ناو ئۆتۆمبێل و ڕێگا و بانن بەو هیوایەم کە ئێوەش ڕێنماییەکانی ئەم مناڵانە وەکو خۆی جێبەجێ بکەن و هیچ کاتێ تووشی ڕووداوی ناخۆش و ڕووداوی هاتوچۆ نەبن. هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.